نار خوای گەورە و میهرەبان لە قورئانی پیرۆزا دەفەرمێت ئەو مەلایکە بە ڕێزانەی سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ کە عەرشی خوای گەورەیان هەڵگرتووە کە مەلایکەی زۆر گەورە و زەخمن سەلامی خوایان لەسەر بێت و ئەو مەلایکانەی کە بە دەوری عەرشان عەرش گەورەترین مەخلوقی خوای گەورەیە ئەم هەموو مەلایکەیە سەلامی خوایان لەسەر بێ کە بە دەوری عەرشان هەمویان ئیمانی ڕاستەقینەیان بەخوای پەروەردگار هەیە هەمویان سبحان الله والحمد لله دەکەن هەمویان سبحان الله وبحمده دەکەن سەلامی خوایان لەسەر بێ با بزانین ئەم مەلایکانە خوای گەورە چی پێیان بەخشیوە و چی فەرمانێکی پێیان کردووە خوای گەورە دەفەرمێت ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك أما دعاء ملائكة بوكي سلامي خواهي پروردگاريان لەسەر بێ ئەوانەی عەرشی خوایان هەڵگرتووە لە خوا زۆر نزیکن و ئەوانەی دەوروبەری عەرشی خوای گەورە هەر هەمویان داوای لێخۆشبوون دەکەن لە خوای گەورە بۆ ئیمانداران هەمویان دەڵێن خوایەگیان لە ئیمانداران خۆش بە هەمویان دوعای خێر دەکەن بۆ ئەو کەسێک کە ئیماندارە بۆی تۆی ئیمانداریش تۆی مسلمانیش کە گەڕایتەوە بۆ لای خوای پەروەردگار تەنها مانگێک مەگەڕێرەوە بۆ لای خوای گەورە بەردەوام بە بۆی بەردەوام مەلایکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ دوعای خێرت بۆ بکەن داوا بکەن لە خوای گەورە و میهرەبان کە لە گوناهەکانت خۆش بێ دەڵێن خوایەگیان ڕەحمەتی تۆ علم و زانیاری تۆ هەموو شتێکی گرتوتەوە فاغفر للذين تابوا واتبعوا سبيلك خوایەگیان لەو کەسانە خۆش بە کە تۆبەیان کردووە کە ڕێگای تۆیان گرتووەتە بەر خوایەگیان لیان خۆش بە کەواتە مەلایکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ ئێمە ئاگامان لە هیچ نییە ئەوان لە سەروی لای عەرشی خوای پەروەردگاردا و ئەوانەی کە عەرشی خوایان هەڵگرتووە هەمویان دەڵێن خوایەگیان لەو کەسانە خۆش بە کە بەڕاستی تۆبەیان کردووە کە بەڕاستی ڕێگای خوایان گرتووە